دەڵێ سولەیمانی کوڕی عەبدولمەلیک ڕۆژێکیان بە یەکێ لە عالمە چاکەکانی خواناسەکانی دەوری وت، وتی باشە ئێمە بۆ وا ڕقمان لە مردنە؟ وتی ئاخر قوربان گیان ئێوە جەنابتان دنیاتان ئاوەدان کردۆتەوە قیامەتتان کاول کردووە. ئینجا خەڵک حەز دەکا لە کەلاوە بڕوا بۆ لە ئاوەدانیەوە بڕوا بۆ کەلاوە. تۆ دنیا و ئاوەدان کردۆتەوە هەمووی قەسر بردووە بە ئاسمانان قەسێکی بەشی 200 ساڵی ترەکە قەبرەکەشت کاول کردووە شەو نوێژێکت نییە قورئان خوێن نییە خێرێ چاکەیەکت نییە جا خەڵک حەز دەکا لە ئاوەدانیەوە بڕوا بۆ کەلاوە. جا ئەگەر ئێمە پیاوی دنیا بین بەڕاستی حەز ناکەین بمرین بەڵام ئەگەر پیاوی خوا بین هەچ کاتێ مردن هاوخو هەر یەک یاڕەبی بەخێر بێ مردن جا نە دەقەیە دواکەوێ نە دەقەیە پێش دەکەوێ ڕۆژێکیان پێغەمبەر صلی الله علیه و سلم ڕۆشتەوە بۆ ماڵەوە سەیری کرد خێزانەکەی دەستی بۆ ئاسمان بەرز کردوەوە ی خوای گەورە بەرەکەتم بۆ بخەیتە عمری هینێ خوای گەورە عمری پێغەمبەرم صلی الله علیه و سلم بۆ درێژکەی عمری ئەبو سوفیانی باوکم بۆ درێژکەی عمری معاویەی برام بۆ درێژکەی کچی ئەبو سوفیان بوو پێغەمبەر صلی اللە علیه و سلم وتی ئەوە تۆ دوعای چیەکەی ئەوانە بڕاوەتەوە قەسەم بەخوا دنیا هەستێ نە سەعاتێ زیاگە نە سەعاتێ کەمەکە لێ بۆتەوە تۆ خەمی چیتە و پەرەی چیتە بەس بڵێ خوایە بەرەکەت خەیتە عومریانەوە ئەینا عومر لێ بۆتەوە ترسی ناوێ کاکە عەرزم کردن وتم لە شەوی 120 تا ڕۆحەکرێ بە بەرا بەڵام پێش شەوی 120 لە شەوی 42 شەوی چەند 42 پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی خوا مەلایکەتێک ئەنێرێتە سەر ڕەحمی من ئەو ئافرەتە پارچەیەک گۆشتە ئەوەتە بە مناڵانەوە هەڵواسراوە عەلەقەیەکە شەوی 42 فەرمیان مەلایکەتە خوای نێرێ شکڵی مناڵەکە ئەکێشێ دەموچاوی قژی چاوی برۆی پێستی ئێسقانی مووەکانی هەمووی ئەڵێ تایەتە خواروێتە دامێنی ئەڵێ ئەڕەبی ذەکەرون ئەم ئونسا خوای گەورە فەرمانە بە چێ کوڕ بێ یا کچ بێ خوای گەورەش فەرمێ بیکە بە کوڕ یا بە کچ یا بە شتێکە خۆی بێ ئەڵێ خوایان گەورە عمرەکەی چەند بێ عمرەکەی چەند بێ ئەڵێ ئەمەندە و ئەوەندە و ئەوەندە بێ ڕێگەی نووسێ ئەڵێ خوایە ئەی ڕزقەکەی چەند بێ ئەفەرمێ ئەوەندە و ئەوەندە و ئەوەندە بێ پێغەمبەر صلی الله علیه و فەرمی ئەم کتابە کە نووسرا ئەم مەلایکەتە مۆریەکە خەتمێکە لەگەڵ خۆیا ئەیبا هەموو دنیا هەستێ نە سەعاتێ لە عمر زیاکە نە سەعاتێ لە عمرێ کەمەکە یاڵاکەی هەزار جار چووتە ناو ئاگربارانەوە هەموو دنیاش هەستێ نە پارویەک لە ڕزقەکە و زیاکە نە پارویەک لە ڕزقەکە و کەمەکە ئەو عالەمە شەڕی بەتاڵەکەن جا تخوا من ئەم حەقیقەتە بزانم ئەم یەقینەم هەبێ لە مردن بترسم بەس خۆتی بۆ ئامادەکەی نا ئیشەڵا ئاه ئینسانی موسڵمان لە مردن ناترسێ هەرچەند ئەفەرمێ لە ئاخر زەمانا خەڵکی ئومەتەکەمە بن بە پاتاڵێک کەس حسابیان بۆ ناکە وتیان بۆ یا رسول اللە کەمین وتیان نەخێر زۆر زۆرن وتیان ئەی بۆ یا رسول اللە فەرمووی فەرمووی خوا وەهن خاتە دڵی ئومەتەکەمەوە وتیان یا رسول اللە وەهن چییە فەرمووی حب الدنیا و کراهیة الموت هەمووی حەزی بە دنیایە و نایەوێ بمرێ ئەوە ئەوە نەگبەتی ئومەتەکەیەتی لە ئاخر زەمانا کە ئێمە تێی کەوتوین حەزمان بە دنیایە و باوەشمان پیا کردوە کەس نایەوێ بمرێ ئەی نەخۆ مردنەکە بەخوا شەرمی لە کەس نییە کە هات حسابت بۆ ناکا ئەگەر کاتیشی نەبوو هەزار جار شەڕی پێ بفرۆشی ئەڵێ براکەم کاتت نەهاتوە وازم لێ بێنە سنگ بنێ بە گولەوە پێ دەڵێ کاکە هێشتا کاتت نەهاتوە بڕۆ لە حەو کونیش خۆ بشارەوە لە حەو قەڵا خۆ بشارەوە کە کاتت هاتبوو یەک پێتەوایە و ڕۆحەکە دەکێشێ و پولێکیشت لە بەرامبەریان ناداتێ جا خوای گەورە ئیشەڵا بێدارمان کاتەوە هۆشمان بەرا بێنێتەوە بزانین ئێمە لە کوێوە هاتوین ئیستا لە کوێین و بۆ کوێ ئەڕۆین عاقبەتمان خێرکا ئیشاڵا زۆر مهمە وەکو زانیومانە خوا هەیە و قیامەت هەیە و زینگوبوونەوە هەیە حسابیشی بۆ بکەین نەک هەر غافڵ بین مەعقول نیە کاکی برا مەڕێ گەبەن کۆمەڵێ مەڕیان ڕیز کردووە یەک بە یەک بە دوای یەکا سەریان ئەبڕن مریشکەکان یەک بە یەک دوای یەکا سەر ئەبڕن ئەم لێرەوە سەی خەریکی دان خواردنە ئەخر و ڕەفیقەکانی سەر ئەبڕن یەک یەک کەچی ئەم بۆ خۆی دانی خۆی ئەخوا ئێمەش یەک یەک ئامان بن بۆ ناو قەبرەکە سەر بڕین و کەچی خەریکی شەڕی دنیاین خوای گەورە پەنامان بە ئیشەڵڵا هیدایەتی هەر هەموومان با بێ دەرمان کەتەوە خوای گەورە.